سڵاوتان لێبێت بینەرانی کورد کۆنێکشن، ئەم بەرنامەیە لە دەنگی ئەمریکا بڵاو دەبێتەوە، من موعتەبەر شێروانی. و ئەز دەخیلێ شەمۆ دە بەرنامە ئیرۆ دا پەیامنێرێ مە یێ قامشلۆیێ چۆیە بەرۆکێن شەڕی لە شنگالێ و ڕاپۆرتەک گەهاندیە. هەروەها گفتوگۆی تایبەتی لەگەڵ سارا مارگن لە هیومەن ڕایتس واچ، چاودێری مافەکانی مرۆڤ، سەبارەت بە باری مافەکانی مرۆڤ لە ئێراق و هەروەها هەرێمی کوردستان. و ئەنداما ئێزدیا پەرلەمانی ئێراقی ڤیان دەخیل ژ بۆ ڕەڤەندا کوردی لە واشنتن دئاخڤە. کامیرaya کورد کۆنێکشن لە وێ دەرێ بوو لێ بەرێ ئەم بەرێ خwe بدن ڕویدانên نوو yên جیهانê. دەوڵەتی ئیسلامی ناسراو بە داعش دەستدرێژی سێکس بۆ سەر ژنان و کچانی ئێزیدی لە باکووری ئێراق گرتبوونی وەک چەک بەکارهێناون، ئەوەش بەپێی بە ئەمنستی ئینتەرناشناڵ. وەرارە ئابووری لە ئەمریکا لە سێ مەهێن داویا هاڤینێ 5 ژ سەدێ بوو و ئەڤە بلەزترین وەرار بوو د دەمێ 11 ساڵاندا. و کۆمیتەی پاراستنی ڕۆژنامەوانان بنکە لە نیویۆرک دەڵێت بەلانی کەم 60 ڕۆژنامەوان لە ساڵی 2014 کوژراون. چەند ڕۆژن هێزێن کوردان دەست بە کەمپێنەکە چەکداری کریە لە دەڤەرا شنگالێ ژ بۆ دەرخستنا ملیتانێن توندڕێیên دەولەتا ئیسلامی داعش. پەیامنێرێ مە لە قامشلۆ زانا عومەر چووبوو بەرۆکên شەڕی لێ چیایێ شنگالێ و ئەف ڕاپۆرت گەهاندیە. Operasyona rizgarkirina Şengalê dest pê kir. Kamîra Dengê Amerîka ji bajarê Qamişloyê berê xwe da Başûrê Kurdistanê, Çiyayê Şengalê. Li ser sînorê di navbera Başûr û Rojavayê Kurdistanê gundê Zureya destpêka korîdora ku Yekîniyên Parastina Gel ji destê DAIŞ'ê ji berî du rojan derxistibû û ew korîdor di navbera Başûr û Rojavayê Kurdistanê vekiribû. Niha ev gundê Hankê li ser sînorê Başûr û Rojavayê Kurdistanê ye, Iraq û Sûriyeyê. Ev tirmên axê ku niha em dibînin ew sînor bi xwe ye. Navê xula lê ge em niha xula gundê Ziraya ye. Yekîniyên Parastina Gel, YPG, bi şervanên xwe yên Ereb jî û yên Kurd jî dest bi operasyonê berî du roja kirine. Ev hemera ku em dibînin niha jî a gişewitiyê, ew hemera a DAIŞ'ê bû. Çekdarên DAIŞ'ê berî du roja li vê derê bû. Operasyona vekirina korîdora di navbera Şengal û Rojavayê Kurdistanê ji vê xulahankê jî dest pê kir. Em hatin nebara vî gundî de yanî vir ne şebûn me çi erebek wan jî taqandibûn. Çekdarên DAIŞ'ê berî ku vehikşin ew dever û korîdor bi mayîna çandibû. Şervanên Yekîniyên Parastina Gel ew deverana ji mayînan paqij dikirin. Dahola. Niha em li xeta dahola ne, li ser rêkê pir ciha mayîn hebûn. Hûn jî dibînin niha avelê me mayînê ku hene derdixin. Ji bo navê ji bo ku ev rê ji bo koridora Şengalê ji bo ewlekariya wê neke em niha temîz dikin. Ji bo ku em vê koridorê hinekî saxlam bikin ji bo navê yek du mayîn hebûn niha avala derxistin. Li gundê Daholê pêşmergeyên Başûrê Kurdistanê û Yekîniyên Parastina Gel rêbendên xwe saz dikirin. Paşre em digihan bajarê Sinûnê. Diyar e ku şereke pir giran li vê deverê derketibû holê. Balafirên Koalisyona Navnetewî li bajarê Sinûnê armancên DAIŞ'ê bi piranî bombebaran kiribûn. Li jora Çiyayê Şengalê berî niha ku hatibû dorpêçkirin bi hezaran sivîl li wê deverê hebûn. Li başûrê Çiyayê Şengalê bajarê Şengalê diyar dibû, dûman jê bilind dibû, şereke pir giran li wê deverê hebû. Hêzên Pêşmerga jî xwe berdanê tê û şer berdewama şerekî wî pir zor bû gelekî. Yanî çi eslîhe nebûn ke neçoxilîn li wê derê de. Li pişt re hêzê YPK û YPŞ'ê jî ji Rojava hatin wan jî xwe berdane Şingalê û heta nekî niha jî şerî berdewama tê de. Ji hemû aliya jî ve Şingal de bi xwe niha hêzê bijim hêzê Kurdî hemû beşdarî vî şerî bûne. Çi Pêşmerga, çi YPK, çi YPŞ, çi HPK, Çi YPC yan heta nekî niha elhamdulillah em serbilind in vî şer û ev şer şerê rûmetê ye. YPC û YRŞ pê niha jî YRŞ bi asmanê kirin. Ev harîtaya me da spasiya Rîga dikim, spasiya Rafîk dikim. Ev spasiya hemî dewletên ku harîkarî beşdarî di vê tê de kirî. Niha heta kîjan radeyê yanî çiqas ji sedî Şingalê rizgar kiriye? Dibe teqrîben 40% Şengal ya rizgar kiriye. Her ku em nêzîk dibûn dengê şer û teqînan bêtir diyar dibû. Li destpêka bajarê Şengalê balafirên Koalîsyona Navnetewî bi piranî armancê DAIŞ'ê li wê deverê bombebaran kiribû. Ev niha dengê şer û pevçûna jî hîn tê. Em hîn nêzîktir bibin ew metirsî bêtir çêdibe. Li vê devera Hankê jî xalek a DAIŞ'ê bû ji aliyê balafirên Koalîsyona Navnetewî de hatiye bombebarankirin. Hîn deng tê, dengê hawna jî tê. Cenazeyên DAIŞ'ê jî hîn li wê derê ne. Niha dengên ew hawnana jî hene. Li gorî fermandarên şer ku hêzên kurdî yên tevlî vî şerî dibin û hîn ew şer berdewam e ev in, Pêşmergeyên Başûrê Kurdistanê, Hêzên Parastina Gel HPG, Yekîniyên Parastina Gel YPG, Çekdarên Yezîdî yên tê naskirin bi Yekîniyên Parastina Şingalê. Heta radeyekê pir jî wê ev şer bandora xwe li ser şerên di nav Rojavayê Kurdistanê de bigire, ji ber ku ew xeta ku DAIŞ'ê girê dida bi hêzên xwe ve aliyê Sûriyeyê ve, Ew niha hatiye birîn. DAIŞ'ê mecbûr dibe ku dûr biçe heta ku bizîvire Rojavayê Kurdistanê. Ev jî wê di rojê bên de encamê xwe li ser cebheyên şer bi taybet li cebheya Cez'a û Til Hemîsê wê derkevin. Zana Omer, Dengê Emerîka, ji jora Çiyayê Şengalê. ڕێکخراوی لێخۆشبوونی نێونەتەوەیی ئەمنستی دەڵێت میڵیتانی ئیسلامی دەستدرێژیکردن بە ناموس وەک چەک بەکارهێناوە بە دژی ژنان و کچانی ئێزیدی کە لە باکووری ئێراق ڕفاندبوویان لەوێ وەک تاوانی جەنگی و تاوانی دژ مرۆڤایەتی بەکارهێنران. ئەمنستی لە ڕاپۆرتەکەیدا کە سێشەممە بڵاوی کردۆتەوە، وردەکاریی شاریدانی 42 ژن و کچ دەگێڕیتەوە کە توانیان لەدەست میلیتانەکان خۆیان ڕزگار بکەن و هێندێکیان هێشتا بارمتە گیراون. ڕاپۆرتەکە باسی ئازاری جەستە و دەروون وەک دەستدرێژی و توندوتیژی سێکسی لەسەر ژنەکان دەکات. دۆناتێڵا رۆڤێرا، ڕاوێژکاری باڵای وڵامدانەوە بە قەیران لە ڕێکخراوی ئەمنستی ئینترناشناڵ دەڵێت هیچ کارە دڕندە و بێبەزەیانەکانی ناشارێتەوە و بۆ چاوترساندن بەکاریان دێنێت. بە دڵنیاییەوە ئێمە لێرەدا گروپێکمان بەدی کردووە کە بە دەستی ئەنقەست پەرەیان سەندووە بە کردەوە تاوانبارییەکانیان، تاوانەکانی شەڕی دژ مرۆڤایەتی، ئەوانەی بەرامبەر بە سیڤیلە بێ دەسەڵاتدارەکانی کە بریتین لە منداڵان ئەنجامی دەدەن. ڕەنگە بە تایبەتی چونکە وەک تۆ دەڵێیت ئەوە وەک چەکێکی شەڕ بەکاری دەهێنن، وەک ڕێگەیەک بۆ تۆقاندن و ترساندنی دانیشتوانی ئەو ناوچانە و دەوروبەری کە لەژێر کۆنترۆڵیاندایە. ڕاپۆرتی ئەمنستی ئینترناشناڵ داوا لە نەتەوە یەکگرتووەکان، ئاژانسەکانی مرۆڤی و کاربەدەستانی کورد دەکات مسۆگەر بکرێت ئەوانەی توندوتیژی سێکسیان لەگەڵ کراوە بە چاکی و دەم و دەست یارمەتی بدرێن تا بێنەوە سەرخۆ. شەڕکەرانی گروپی ئیسلامی لە مانگی هەشت پەلاماری ئێزیدییەکانیان دا، بە هەزاران کەس هەڵاتنە چیای شنگال و چەندین مانگ لەوێ حاسێ بوون. تا شەممە هێزەکانی کوردی بە یارمەتی فڕۆکە جەنگییەکانی ئەمریکا ئەم ئابڵوقەیان شکاند و شەڕ هەر بەردەوامە. و ئەمەش لە کاتێک دێت کە هێزەکانی پێشمەرگەی کوردستان توانیویانە خۆیان بگەیەننە هەزاران ئێزیدی حاسێبوو لە چیای شنگال. خەڵکەکە بە فڕۆکە بۆ بنکەی سەربازی پێشمەرگە لە نیزیک فیشخابوور لە باکووری ئێراق گواسترانەوە. ئەوان ئێستا ڕووبەڕووی زستانی سەختن. بەڵام ئەم خانمە ئێزیدییە ڕزگاربووە دەشڵێت، بە هاوبەری بەو کارەساتەی لە هاوین بەسەریان هات، ئەوان دەتوانن بەرگەی زۆر سەختی تر بگرن. و لە هەولێریش لە باکووری ئێراق نیزیکەی 1600 مەسیحی لە جێ و ڕێ هەڵکەندراو زۆربەی خەڵکی موسڵ لە بازاڕێکی تەواو نەبوودا بەسەر دەبەن. سەرەڕای سەختی ژیان و سارد و سەرما، خەڵکەکە هەوڵ دەدەن ژیانێکی ئاسایی بەسەر ببەن و بە تایبەتی خۆیان بۆ جەژنی کریسمەس و سەری ساڵی زایینی ئامادە دەکەن. پرۆگرامی جیهانیی خۆراک کارتی ئەلکترۆنی خۆراک و خواردەمەنی وەک برنج و ڕۆنی دەبەردەست ناون. و لە دەمی سەردانا ئەمریکا ئەنداما پەرلەمانی ئیراقê ڤیان دەخیل digel revenda Kurdî li Washington û dûrûberên wê civiya ji bo pêdaçûnekê bi ser rewşa Êzdiyan û encamên seredana wê hevkar Salih Demîcer li wir amade bû. Bi vexwendina Nûneratiya Herêma Kurdistana Iraqê li Amerîka û di çarçoweya serdaneke fermî de bo Amerîka, endama Kurd a Êzdî di Perlemana Iraqê de Rêzdar Viyan Dexîl li wîlayeta Virginia beşdarî kombûnekê bû û gelek kesayetî û berpirsên Kurd û dezgehên ragihandinê lê amade bûn. Di vê kombûnê de Rêzdar Dexîl ronî da ser armancên serdana xwe bo Amerîka û pêwîstiya ku Kurd bi tevahî û Herêma Kurdistanê tevlî pêwendiyên dîplomasî bibin li gel welatên xwedî biryar di cîhanê de wekû Amerîka û diyar kir ku wê di kombûnên xwe de li gel berpirsên Amerîkî çar tewer guftûgo kirin. یەکەم، ئالیکارییێن ناڤنەتەوی ژ بۆ ڕزگارکرنا شنگالێ، دویەم، پێویستییا ڕزگارکرنا کەچ و ژنێن ئێزدی، سێیەم، ئالیکارییێن لەشکەری بۆ شنگالێ و چارەم ژی ئالیکارییێن مرۆڤاتی. دەخیل دووپات کرد کو پێویستە پاراستنەکە ناڤنەتەوی ژ بۆ شنگالێ و خەلکێ ئێزدی بێتە دابینکرن، چمکی کێشەیا ئێزدیان نە تەنێ bi داعش re bû، belê ew her wiha bi cîranên wan re bû. تەرکیزا مە سەر چار نقاتێت ئەساسینە. ئەو نقاتێت ئەساسی ئەوەلەن لازمە یەعنی بزووترین وەخت ئەڤ حکوومەتێت نێڤدەوڵەتی هاریکار بن لگەل پێشمەرگە ولگەل ئێزدیا قواتێت ئێزدیا دا شنگالێ رزگار کەن و و پاقژ کەن نەک بەس رزگار کەن رزگار کەن و پاقژ کەن یان ددوێ کە نوقتەکە گەلەکا موهمەم تەرکیزێ سەرد کەن و نهاژی ئەم تەرکیزێ سەر کەن مەسئەلا ژن و قیچێت ئێزدیا ئەوێ هەتا نهال بن دەستێ داعش ئەو مەسئەلەکا گەلەکا گرنگە و ئینشااللە خلالە ڤان دو سێ رۆژێت نێزیک ئەم دێکارن تشتەکی قەنجش وان ڕە کەن یا مەسئەلا سێ هاریکاریێت ئێت عەسکەری چەک و و و کا جاری زەرباتێت عەسکەر دێ چاوا کارن ئەڤ دەولەت هاریکار بن الگەلما و یا چارێ ژی مەسئەلا مساعداتێت ئینسانی ئژ بەر ڤان پەنابەر و ڤان نازحێت ال دهۆک و زاخۆ کەچی بنەفسا وەخت ئەز گەلەک سوپاسیا ال ڤێ دەرێ ال گەل وە ئەز گەلەک سوپاسیا خەلکێ دهۆک و زاخۆ کەم چونکە بڕاستی ئەوێ وان بۆ ئێزدیا کر بڕاستی یانی تشتەکی گەلەک گەلەکی مەزن بوو. لە alîkî din Dexîl bal kişande ser pêwendiyên welatên derdorê li gel DAIŞ û got, Di dema ku helwesta Îran di vê derbarê de diyar e, helwesta Tirkiyê ne zelal e û pêwîst e Herêma Kurdistana Iraqê pêdaçûnekê di pêwendiyên xwe de li gel Tirkiyê bike. Ji aliyê xwe de birêvebira Rêxistina Kurdî ya Mafê Mirov li Amerîka Rêzdar Perî Qeredaxî serdana Viyan Dexîl bi erênî nirxand û rizgarkirina Çiyayê Şengalê ji aliyê hêzên pêşmergeyan de wekû tiştekî pîroz anî ziman. و ئێمە وەکو کوردی ئەمریکا بەڕاستی جێی شانازییە و فەخری پێوە ئەکەین کە لە پەرلەمانی عێراقە، بەس فەخر بەوە ئەکەین کە ژنێکی یەزیدی ئاوا بتوانێ ئەم کارە بکا و ئەم یارمەتییە بکا بۆ کوردستان. ئێمە هەموومان خۆمان بە پێشمەرگەی ڤیان خان ئەزانین، ئێمە هەموومان یەزیدین، هەموومان هەوڵەین کە یارمەتیان بەین و بتوانین مەنتیقەی سنجار هەمووی بگەڕێتەوە بۆ ناو باوەشی کوردستان، بۆ ناو باوەشی دایکی خۆی ئەویش کە کوردستانە. هیوادارین کوردستان ڕزگار بێ بە زووترین کات. و کوردستان سەربەخۆ بێ. Hêjayî gotinê ye ku aliyê Amerîkî bi awakî berfireh û vekirî di van demên dawî de berê xwe didin Kurdên Herêma Kurdistana Iraqê û wan bi awakî fermî wekû hevalbend ji xwe re dibînin û piştgiriya wan dikin. Salih Demîcer, Dengê Amerîka. کۆمیسیۆنی مافەکانی مرۆڤی تام لەنتس لە ڕۆژانی ڕابردوو کۆبوونەوەیەکی بۆ تاوتوێکردنی ڕاپۆرتێک لەسەر قەیرانی یارمەتیەکانی مرۆڤی و هەروەها قەیرانی مافەکانی مرۆڤ لە عێراق بەڕێوە برد و تیشک خرایە سەر پێشێلکارییەکانی لەلایەن داعش ئەنجام دراون. خانمی کێلی کلێمێنتس، جێگری هاوکاری وەزیری دەرەوە بۆ بەشی پەناخوازان و کۆچبەری، سیمایەکی گشتی سەبارەت بە ئاشتی بە ئاستی پەناخوازان و بەدکاریەکانی داعش خستەڕوو. ئێستا ژمارەی پەنابەران، خوازیارانی پەنادان، ئاوارەکانی نێوخۆیی لە هەموو کاتێک لەوەتای شەڕی دووهەمی جیهانەوە زیاترە کە ژمارەکەیان لە 50 ملیۆن تێدەپەڕێ. ئەگەرچی یارمەتی مرۆڤایەتی لە ئاستی جیهانی لە ساڵی 2013 دا گەیشتە 22 ملیار دۆلار، ئەو پێداویستیەی کە بەهۆی قەیرانی پڕگرفت پێکهاتووە و درێژخایەن بووە، هەروا لە توانای وەڵامدانەوەی گشتی کۆمەڵگای نێونەتەوەیی بە ئەولاترە. داوای یو ئێن بۆ یارمەتی کردن هەم بۆ عێراق و هەم بۆ سوریا هەروا ڕووبەڕووی کەمبوونی سەرچاوەیە. قەیرانی سوریا وەک قەیرانی پڕکارەسات کە ئەمڕۆ لە جیهاندا لەگەڵی ڕووبەڕووین، بۆتە هۆی کوژرانی زیاتر لە 200,000 کەس کە هۆکاری زۆربەی کوژراوەکان بە پێی کۆمیسیۆنی لێکۆڵینەوەی یو ئێن ڕژێمی ئەسەدە. تۆماس ستاڵ جێگری هاوکاری بەڕێوەبەری بۆ ئاژانسی ئەمریکا بۆ گەشەپێدانی نێونەتەوەیی لە بەشی دیموکراسی، کێشە و یاریدەدەری مرۆڤایەتی، باسی وەڵامدانەوەی تەنگەتاوی ئەمریکای بۆ دۆخەکە کرد کە داعش بە تایبەتی لە عێراق و سووریا پێکی هێناوە. لە ڕاستیدا ئاژانسەکە بۆ یەکەمجار لە مێژووی خۆیدا چوار تیمی دەستبەجێی بۆ یارمەتیدانی کاتی تەنگەتاوی بۆ عێراق نارد و سێ تیمی بەڕێوەبردن و کۆنترۆڵکردنمان چالاک کرد بۆ وەڵامدانەوە بە ئاستی تەنگەتاوی و بەتایبەتی بەدوای هێرشی داعش ئاژانسی USAID تیمی بۆ عێراق نارد و بەرپرسی ئەو تیمە چوو بۆ کێوی شنگال بۆ ئەوەی دۆخی مرۆڤایەتی لەوێ هەڵبسەنگێنێت هەر بۆیە ئێمە هەر لە سەرەتاوە ڕاستەوخۆ لەو مەسەلەیەدا بەشدار بووینە. وتیشی پێویستە ڕێز و پێزانینی تایبەتی بە. خەڵکی کورد و حکوومەتی هەرێمی کوردستان بدرێ کە میوانداری سەدان هەزار کەسیان ئەویش لەنێو ماڵەکان و لەنێو کۆمەڵی خۆیاندا کرد کە بۆ ئەوان زۆر بە گرفت بوو. بەشداری پانێلی تاوتوێکردنی دۆخی عێراق لە باری پزیشکیەوە، دکتۆر مەزن ئەلجەدێری یاریدەدەری پرۆفسۆر لە کالێجی پزیشکی بەغدا بوو، لەبەرئەوەی نەیتوانی خۆی بەشداری بکات، دکتۆر لێزلی لێمان گەواهیدانەکەی وی خوێندەوە کە کوتی، پێویستیان بە دکتور و پەرستارانی کارامە هەیە. ئێمە کەمیی دکتۆران و پەرستیارانی باش مەشقپێکراومان هەیە. زۆربەی پەرستاران تەنیا خوێندنی دواناوەندییان هەیە، ئەوان ڕاهێنان و فێرکاری سەرەتاییان لە پەرستاری و بنەماکانی پزیشکیدا نەدیوە. تەنیا 25 لە سەدی ئەوان خوێندنی کاڵیژیان تەواو کردووە و وەک گرفتێک عێراق لە کۆمەڵگای نێونەتەوەیی ڕۆشنبیری زانستی پزیشکی دابڕاوە کە خەڵک و سەرچاوەکان بەیەکەوە پەیوەند دەدات بۆ ئەوەی یارمەتی بکات باشترین تەمرین و باشترین چارەسەری بۆ نەخۆشان وەدەست بێنێت. سارا مۆرگن، بەڕێوەبەری ڕێکخراوی چاودێری بەسەر مافەکانی مرۆڤ لە واشنگتۆن لە گەواهیدانەکەیدا ئاماژەی پێدا کە داعش بە توندی پێشێلی مافەکانی مرۆڤ و قانونی مرۆڤایەتی دەکات و لەو نێوەدا ئاماژەی بە ئیزەدیەکان کرد کە پێویستە لە درێژخایەندا پارێزگاریان لێ بکرێ. Thousands of families have been torn apart, 500,000 Yazidis. هەزاران بنەماڵە هەر پێشتر لێک دابڕاون، زیاتر لە نیو ملیۆن ئێزیدی و کەمینە ئایینیەکانی تر زۆریان بۆ هات ماڵەکانیان بەجێ بێڵن و زۆربەیان بۆ هەرێمی خودموختاری کوردستان چوونە کە لە ژێر ئازاری 200,000 پەناخوازی سوریایە و سەرچاوەی بۆ وەڵامدانەوەی پێویست نییە. ئەو پێشنیاری کرد کە ئەمریکا لە خۆتێکەڵاوکردن لەگەڵ هێزەکانی ئاسایشی عێراق لە ڕادەبەدەر وشیار بێت، لەبەرئەوەی لە هێندێک نمووناندا لەلایەن میلیتانەکانەوە کۆنترۆڵ دەکرێت. کریستڵ یونس بەڕێوەبەری کومیتەی کارەکانی تەنگەتاوی مرۆڤایەتی ئاستی نێونەتەوەیی سەر بە یوئێن ئاماژەی پێدا کە لە چەندین لایەنەوە یارمەتی مرۆڤایەتی و لەوان بۆ پەناخوازان لە هەرێمی کوردستان پێویستە. An estimated 930,000 people. دەوری 930,000 ئاوارەی نوێ بۆ هەرێمی کوردستانی عێراق چوونە، سەرەڕای دڵفراوانی و بەخشندەیی حکومەتی هەرێم و خەڵکەکەی، پێداویستییەکان گەلێکن، نەبوونی خانووبەرەی ئامادە و گونجاو هەر مەسەلەی جێگای گوشار هێنان بۆ نزیکەی هەزاران لە هەرێمەکەدا پێویستیان بە دابینکردنی جێگای ژیان هەیە، هەروەها بەپێی مەزەندە 450 هەزار کەسن کە 225 هەزاریان منداڵن پێویستیان بە جلوبەرگ و پێڵاوی گەرم بۆ زستان هەیە. ئاندریا کۆپڵ جێگری بەرپرسی ڕێکخراوی گەشەپێدانی نێونەتەوەیی، مێرسی کۆرپس، تیشکی خستەسەر دۆخی نالەباری مرۆڤایەتی کە کەمپی ئاوارەکان لە ژێر سەرپەرستی یوئێن ناتوانن کەسانی زیاتر ڕابگرن. Meanwhile, tens of thousands of families are seeking shelter wherever they can find it. لە هەمان کاتدا دەیان هەزار بنەماڵە لە هەوڵی دۆزینەوەی سەرپەنایەکن بۆ خۆیان لە قوتابخانان، مزگەوتان، کڵیساکان، خێوەتان و خانووبەرەکانی چۆڵکراو و شوێنی تر. لە خانووبەرەیەکی ئەوتۆ لە دەرەوەی سلێمانی نزیکەی سەد ئێزیدیی هەرێمی شنگال واتا کەسانی منداڵ، نەخۆش و بەساڵاچوو تێدا دەژین کە وێدەچێت شوێنێکی ڕاگرتنی مریشکان بووبێت. هەروەها ئەو خانمە کوتی، بۆ کەمکردنەوەی شەڕ و کێشەکان، حکوومەتی ئەمریکا دەبێت ڕێبازێکی زیاتر هەمەلایەنە بۆ پرۆگرامی جۆراوجۆر بگرێتەبەر. سەلاحی پیرۆتی، دەنگی ئەمریکا. و بەرپرسا ئۆفیسا واشنتن یا چاودێرییا مافێن مرۆڤان سارا مەرگن لە پێش کۆنگرسا ئەمریکی شاهدە دا لەسەر ڕەوشا مافێن مرۆڤان لە ئیراقێ و لە هەرێما کوردستانێ. گەلۆ ڕێنمایل وێ چ بوون و کا تێگەشتنا وێ چ بوو ژ بۆ ڕاپۆرتەکە نەتەوێن ئێکگرتی کو ساڵا 2014 خراپترین ساڵا پێشێلیێن مافێن مرۆڤان بوو مە خانم سارا مێڤانی کوردکونەکشن کرد. ڕەنگە ئەم بێژین خراپتر بوو ژ هەڵسەنگاندنا نەتەوێن ئێکگرتی و ئەم پێشبین دکەین 2015 هێشتا خراپتر لێ بێت. ژ ناڤنەبرنا داعش و شەڕێ لە دژێ وێ ڕەوشا مافێ مرۆڤان لە عێراقێ بێ حەد خراپتر کریە ژ چەند ساڵێن بۆری و ئەو بەرەڤ ئاراستەیە ناڕاست دچێت. ئەو ژی ژ مەر مەسەلین شەڕا، دروستبوونا شەڕا و هاتنا میلیتانێن دەولەتا ئیسلامی. So in part it is due to ISIS. I mean ISIS is such a brutal, disgusting group. بەشێک ژێ ژ بەر هاتنە داعش بوو. ئەو دڕندەترین گرووپە و مەزنترین تاوانە لە دژی هەر کەسەکی ئەنجام دانە و وان بە خۆ کار کریە حەتتا وان تاوانە نیشانی هەر کەسی بدەن. لێ دەڤێ ئەم چاڤێ خۆ نەگرین ژ کریارن حکوومەتا بەغدایێ و بە تایبەت هێزن ئەولەهیێ و ملیشیاتن شیعە. حەتتا بەری هاتنە داعش مە دیت کا چاوا رەوشا مافن مرۆڤان خراپ دبوو. سیستەمێ دادپەروەریێ تێک دچۆ و گەلەک تاوانبار نەدهاتن دادگەهکرن. ئەشکەنجەدان هەبوو لە دژی ژنان و بناڤ ئەمر چوویا. هیڤیا me ew e serekwezîrê nî wê arasê biguharit. Em dizanin guhartinên destûrî jê re lazim e û zehmet e dema ew di nav şerekê dî de ye. When he is now in the middle of fighting another war. ئەڤە بەشێک بوو ژ گۆتنەگا تە لێ کۆنگرسی ئەمریکی لە دەمێ تە شەهادەت وەرددا کو نەبستنی دەولەتا ئیسلامی ملیتانی دەولەتا ئیسلامی مافی مرۆڤان پێشل دکن بەلکو خەلکی دی ژی هەنە نها تو بەحسی مەسەلا ملیشیاتا دکی. What we've really looked into at Human Rights Watch has been the role of the Shia militias. یا me dîtî ew e ku milîşatên Şîe ketine nav hêzên ewlehiyê. Ew hêzên mayîn bi taybet li Enbar û Fellûce milîşatên Şîe serkêşiya wan hêza dikin. Tu nizanî ew ser bi kê ne û ew zêde tund in û qet guh nadin yasayên şerî yan rênemayên mafên mirovan. Ev e cihê xem û nerehetiya mezin e çimku taîfegiriya hinde salan li welatî kîrtir dike. Serexan tu li Herêma Kurdistana Iraqê bûyî, tu li bajarên Kurdan geray. Min dixwest tu behsê mesela mafê mirovan ya rewşa mafê mirovan li wê derê bikî, li wir bikî. Kurdistan is a different situation. Kurdistan rewşek cuda ye. Niha ew serederiyê digel jimareka mezin a derbeder re diket. Heta radekê ji jiyana wan pitir e. Û ew ya min dîtî ew e, ew her karekê dikin digel Bexdayê û Neteweyên Yekgirtî û rêkxistên diyê nêvneteweyî heta ku binemayê jiyanê ji penaberên Êzidî û Kirîstiyan re peyda bikin. Weke rêkxistiyeka mirovanî me hindek tirs hene sebaret Erebên Sunnî ku xwe digehîne herêma Kurdan. Renge rê li wan bêt girtin. Em çi av li hindê dikin ka ji ber çi rê nadine wan? Rênmayê te yan jî peyamê te ji bo Kongresê û ji bo hikûmeta Amerîkî çi çi ye û çi bû li demê te şehade yan li cemê tu li amadey panêlên Kongresê dibûy? The first recommendation is that Fighting ISIS may be one component. Rênemaya êkê ew e rast e şerê daiş pişkeke ji siyaseta Amerîka, lê divê ew pişkeka stratîciyeta berfirehtir be li herêmê ku parastina tevaya medeniyan vegire. Çi li Iraqê, çi li Sûriya, Êzîdî bin, Kurd bin, Şîe bin yan Sunnî bin, parastina ne bi awayê çekdarî pêdivî ye. Mixabin em niha wê nabînin. Ya di bi taybet ji Kongresê re divêt rolekê çavdêr bibînet û piştrast bit dema alîkariya hêzên çekdar diket, çi leşkerê Iraqê bin yan hêzên pêşmergeyan. Baş agadarî pêşeliya mafên mirovan bin û berpirsyar bin ji karên xwe û bên cizakirin û her hêzeke pêşeliya mafên mirovan biket divêt nehêt perçekirin. Divêt Kongres rolek giring hebit û piştrast bit hikûmet karê baş dike. Congress has a very important role to to play in making sure the administration does a good job of that vetting. Sara Margin, berpirsa rêxistiya mafê mirovan yan çavdêriya mafê mirovan li Washington spas. Thanks so much. Û çendîn welat û hêz û layenan şerê li dijî Komela Dewleta Îslamî DAIŞ bi stoyê xwe ve girtiye. Ji ber ew komeleka milîtanên tundrêya tawanan li dijî mirovaniyê dikin. Şerê komeleka wesa bi zimanê çek, siyaset û diplomasiyetê renge bi sanahî be. Lê bi rêka komediyayê ew ê gelek sirincrakêş be. Bernameyî bername li Televîzyona Gelî Kurdistan li Herêma Kurdistana Iraqê bernameyek taybet li ser daiş amade kiribû. Em bi Skypê digel nivîskarê wê Doktor Şêrko Ebdullah axiftibûn. دیارە داعش لە سەر چەند ئاستێک شەڕەکات و لایەنی بەرامبەریش لەسەر چەند ئاستێک لەو شەڕا بەشداریان کردووە، پێشمەرگە بە چەک، سیاسەتمەداران بە بەرنامەی سیاسی، وڵاتان بە کۆمەک و بە هاوکاری و ئێمەش وەکو تیپی بەرنامەی بەرنامە بە کۆمیدیا هەوڵمان داوە جەمسەرێکی ئەو شەڕە بگرینە ئەستۆ و لە یەکەم ئەزموونمانا ئەوە کە ئەڵقەیەکمان پێشکەش کرد لەسەر داعش ڕەنگدانەوەیەکی باشی هەبوو چونە ناو هەرێمە و لەسەر ئاستی هەموو ئەو شوێنانەی کە کوردی تیایە و تەنانەت لە چەند وڵاتێکیش ئەو بەرنامەیە وەرگێڕاوەتە سەر زمانی ئەو وڵاتانە وەکو ئەڵمانیا وەکو. بریتانیا وەکو ئەوەی بیستبێتم لە ئیسپانیاش. بەڵێ دکتۆر ئەوە بە زمانی ئینگلیزیشمان بینیوە وەرگێراوە لەسەر زمانی ئینگلیزیش بینیومانە. بەڵێ ئەمە مانای وایە کە ئەو بەرنامەیە و ئەو مەنهەجەی کە داعش گرتوێتیە بەر مەنهەجێکی ئەوەیە کە ئەتوانی گاڵتەی پێ بکەی کە ئەتوانی ڕسوای بکەی و بە زمانی کۆمیدیا ئاشکرای کەی کە ئەمە چ بەرنامەیەکی خەتەرناکە و چەند ناگونجێ لەگەڵ ئەقڵی سەردەم و لەگەڵ داخوازیەکانی ئینسان و لەگەڵ ئازادیەکانی سەردەما. لە تۆ ئادەی زەحمەت نەبێ وەرە دەم کەرەوە تۆ قاچە ڕەقەم چەنە؟ من قاچم 39. 39 کەواتە تۆ ڕیشی 42 بۆ تۆ ئەبێت ئەمە ڕیشی 42 تۆ چەنە؟ 18. 18 تۆش 20 بۆ ئەبێ. ئەی ئافەرین ئەی ئافەرین فەرموون فەرموون. هەر کەسە قیاسی خۆی تۆزێ گەورەتر. قوربان من من جۆکەرم هەموو ڕیشی ئەبەستم. ئاهاهاها. بەڵێ دکتۆر شێرکۆ ئیمە دەزانین کۆمیدیا ئەوەیە کە خەڵک پێ بکەنێ و وەختی خۆش لەگەڵا بباتە سەرێ ژیانی خۆش بەڵام کە داعش سەیرەکەین داعش دەبینین سەری خەڵک دەبڕێ خەڵک دەکوژێت تاوان دەکا چۆن دەتوانن ئێوە بە کۆمیدیا ئەم بابەتە چارەسەر بکەن یان بەراوردێک یان هاوسەنگیەک دروست بکەن لە نێوان کریارەکانی داعش و کۆمیدیا یان قسەی بۆ پێکەنین. بەڵێ ڕاستە فەرمووی یەکێک لە ئەرکەکانی کۆمیدیا ئەوەیە کە بێتە مایەی خۆشی و پێکەنینی بینەر و متەلەقی، بەڵام ئەرکێکی گەورەی هەرە گەورەی کۆمیدیا ئەوەیە کە پەیامێکی هەیە، پەیامێکی ئینسانی هەیە، پەیامێکی هەیە بۆ خزمەتکردنی مرۆڤایەتی و بەرەوپێشچوونی مێژوو و خۆشبەختانە بەرنامەکەی داعش ئەوەنە کەلێن و کەلەبەر و شتی خراپی تیایە کە کۆمیدیا ئەتوانێت بیکا بە کەرەسەیەکی گەورەی خۆی. مەسەلەن لەم سەردەمەدا خەڵکەکە بە کۆیلە، لەم سەردەمەدا تیجارەتی تلیاک ئەکا، لەم سەردەمەدا ئەیەوێ مرۆڤ بگەینێتەوە بۆ چاخەکانی سەردەمی تاریکی و زەمانی کۆیلایەتی. ئەمانە هەمووی موفارەقاتن و لەگەڵ ئەقڵی سەردەم و لەگەڵ داخوازەکانی ئینسانە و لەگەڵ پێشکەوتنەکانی تەکنەلۆجیا و زانست و بیر و هۆشی ئینسانە ناگونجێ. لەبەر ئەوە کارێکی زۆر مەحاڵ نییە کە مرۆڤ بتوانێت ئەو نەهجە خراپەی داعش و هاوشێوەکانی بکات بە کەرەسەیەک بۆ وە لە ڕوانگەی کۆمیدیاوە بە تەنز بەرەنگاری بێتەوە و ئەو یەکەم ئەزموونی ئێمە لە بەرنامەی بەرنامەکە ئەڵقەیەکمان لەسەر داعشیات پێشکەش کرد هەم گۆرانیەکەی ئێستا بە سەردەمی خەڵکەوەیە و هەم مەشهەدەکانی تریشی کە چۆنێتی تەجنیدی خەڵک باس دەکات و بیرکردنەوەی داعشەکان بەرجەستە ئەکات هەمووی نیشانەی ئەوەن کە خەڵک بە هیچ شێوەیەک ئەو ئەقڵیەت و ئەو بیرکردنەوەی قبوڵ نییە. و حەتا ناوی وڵاتیش تیایە کە ئەوانەی پشتیوانی لە داعش دەکەن. بەڵێ یەکێک لەینەکە ئەڵێ زمانم چەقۆ قەتەرە گیرفا کەتەرە گیرفانم پارەی قەتەرە ئەوە لێرە هەموو کەس دەزانێ کە یەکێک لە سەرچاوە داراییەکانی و سەرچاوە گەورەکانی ئەو بزوتنەوە خەتەرناکە وڵاتانی خلیجن بە تایبەتی قەتەر کە لێرە چەند جارێک ئۆتۆمبیلەکانیان لە ناوچەکانی باشووری عێراق گیراوە کە ئارمی وڵاتی قەتەری پێوە بووە خۆشیان نایشارنەوە کە هاوکارێکی گەورەی ئەو بزوتنەوە ترسناکەن. زۆر زۆر سوپاس سوپاس دکتۆر. زۆر سوپاس کاتێکی خۆش. ڕیشدار و چڵکن و پیسین لە فکرا لات و موفلیس ڕیشدار و چڵکن و پیسین لە فکرا لات و موفلیس کۆتر ئەکوژین بە حەواوە تاریخ ئەگێڕینە دواوە کۆتر ئەکوژین بە حەواوە تاریخ ئەگێڕینە دواوە داعشین داعشین. بزن نێر بێ ئەی دۆشین داعشین داعشین بزن نێر بێ ئەی دۆشین. بەم جۆرە گەشتینە کۆتایی بەرنامە سپاستان دەکەین لەگەڵماندا بوون لەلای منەوە موحتەبەر شێروانی هەر شاد و سەرفراز بن. و ژ جەم من ژی دەخیلێ شەمۆ هیڤیا دەمێن خوەش ژ وەڕا دکم و سڵاڤ و رێزێن ستافێ بەرنامێ هەتا بەرناما داهاتی هەر شاد و بەختەوەر بن.